زیاتر لە 100 دوکاندار لە شەقامی سلاح الدین شاری کرکوک بەهۆی زیادکردنی کرای مانگانەیان لەلایەن خاوەنی تەلارەکەوە گربوونەوەیشی ناڕەزایان ئەنجامدا لەو گربوونەوەیەدا دوکاندارانی مانگرتوو داوایان کرد ئیدارە و ئەنجومەنی پارێزگای کرکوک لیژنەیەک پێک بهێنێ بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە زیاتر لە 100 دوکانداری تەلاری خوان لە شەقامی سلاح الدین شاری کرکوک مانیان گرت بەهۆی ئەوەی خاوەن مولکەکە کرای بەڕێژەیەکی زۆر بەرز کردۆتەوە دوکاندارە مانگرتوەکان دەڵێن ئەوان ناتوانن پابەندی خاوەن مولکەکە ببن چونکە ئەو پارەی ئەو داوای دەکات زۆرە و پێیان نادرێت بۆیە داوا دەکەن ئیدارە و ئەنجومەنی پارێزگای کرکوک لیژنەیەک پێک بهێنن و سەردانیان بکەن بە مەبەستی چارەسەرکردنی ئەو کێشەیە حالیان ئێمە ئەوانەی لە ژوورەوەی دوو بەسەیە بە 200,000 داوای 400,000 لێکە ئەوانەشی وەک ئێرە لە دەرەوەیە 250 داوای 500 و هەموو سەرساڵێکش 100,000 زەریبە مامان لێسەنێ ئێمەش قبوڵمان کردو بەس دەبەر خاطرەوەی کێشە دروست نەبێت ئێمە کۆمەڵ دوکاندارین دە 100 دوکانێکین ئەم کابرای گەرەیشت ڕەسمان برە و دەرمان کە هەموو ساڵێ ئەم مۆینەمان بۆ دۆزێتەوە لەبەر ئەوەی ئێمە 5 ساڵە ئەم مشکلەمانە هەیە دوێمە حەزەکەن چاومان بە دکتۆر بکە مشکلەمانە بۆ حەلکات یعنی بزانین بە هەر شێوەیە حەلێ بە حەل کرێت بۆ مەشەکلەکە گەورەوە نەبێت ناو کرکوک لە سەردەمی ڕژەمی بەعزدا قانونێک دەرکرا و تیایدا خاوەن مولکەکان سەرپشکران کە چۆن بیانەوێت ئاوا مامەڵە لەگەڵ مولکەکانیان بکەن ئەوە ژوای کرد خاوەن مولک بە خراپی مامەڵە بکات وەک ئەو دوکاندارانە دەڵێن خۆتان ئەزانن قانونێکی بەعز هەبوو قانونی ئیجارات ساحێب مولکی حر کرد بە کەیفی خۆی زیاد بکات ئیتر ئەمەش وەکو چۆن ئەڵێ شایی بوو ئەوان هەموو ساڵێ زیادی کەن بەسەر چاو من یەک پرسیاری ئەکەم لە ڕای گشتی ئایا زیادە ما لە موظفەکانی حکومەت هەموو ساڵێک سەد لە سەد زیاد ئەبێ من لێرە ئەمە یەک پەیامێک بە زۆر بەڕێز کاک دکتۆر ئەڵێم کاک دکتۆر تۆ دەستخۆشی لەو کارەت ئەکەین کە لە دوایەمین ڕووداوی جەواهر مۆڵ لەبەر خاتری 11 خێزان کە جانی ئەوانت ڕزگار کرد هەستای داوات کرد لە دژە تیرۆر هات و ئەوانت نەجات دا عائلەکانیانت نەجات دا بەڵام ئێستا ئێمە 100 خێزانی نەک 11 خێزان ئێمە داوات لێ ئەکەین تکات لێ ئەکەین کەوا بی بەهانەمانەوە ئەگەر ئێمە خەڵکی ئەم شارەین و بە خەڵکی ئەم وڵاتەشمان ئەزانن مانگرتوان باسیان لەوەش کرد ساڵانە خاوەنی تەلارەکە بە بیانی جۆراوجۆر کرێی دوکانەکان بەرز دەکاتەوە و ئێستاش سکاڵای لە دادگا تۆمار کردووە و پێیان ڕاگەیەندراوە کە دەبێت ڕۆژی 31 دوکانەکان چۆڵ بکەن بۆیە داوا لەلایەنی پەیوەندیدار دەکەن بەهانەیانەوە بێن و لەو گرفتار ڕزگاریان بکەن هەلكوت عزیز کەناڵی ئاسمانی کەرکووک